خوای گەورە و میهرەبان سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست من مامۆستا ئیسماعیل لە ئامادەی کلیفەری ناحکومی پسپۆڕی بابەتی زیندەزانی بەڵێ قوتابیانی خۆشەویست لە وانەی ڕابردوودا باسمان لە پێکهاتەکانی دەماغ کرد وتمان دەماغ لە چوار بەشی سەرەکی پێکهاتووە بەشی یەکەم کە باسمان کرد پێکهات بوو لە مێشک کە گەورەترین بەشی دەماغ بوو بەشی دووەم باسمان لە نێوانە دەماغ کرد کە نێوانە دەماغیش پێکات بوو لە لانک و ژێرلانک ئەوڕۆ ئینشاڵڵا باس لە بەشی سێیەم دەکەین ببورن بەشی سێیەم کە پێکهاتە لە قەدی دەماغ قەدی دەماغ بەڵێ قوتابیان هەروەکو لە وێنەی ڕابردوودا باسمان کرد گوتمان ئەمە ئەمە مێشکە گەورەترین بەشی دەماغە بریتە لە مێشک بەشی دووەم کە پێمان گۆ نێوانە دەماغ نێوانە دەماغ ئەمە نێوانە دەماغ دەگرتەوە کە پێکاتێ لە لانک و هەروها ژێر لانک پێکات بوو گوتمان لە لانک و ژێر لانک بەڵێ بەڵێ قوتابیان ئەمە لانکە ژێر لانک وانەی ئەوڕۆمان ئینشاڵڵا بریتی دەبێت لە پێکهاتەی قەدی دەماغ. قەدی دەماغ قوتابیانی خۆشەویست پێکهاتەیە لە سێ بەشی سەرەکی. بەشی یەکەمیان بەشی یەکەمیان بریتیە لە ناوەڕاستە دەماغ، ئەمە ناوەڕاستە دەماغە، بەشی دووەمیان بریتیە لە پرت و بەشی سێیەمیشیان بریتیە لە لاچێ شەموخ. ئێستا باس لە هەریەکە لە بەشەکانی ئەم قەدی دەماغ دەکەین لە سێ بەش پێکهاتیە. بەشی یەکەم کە پێکهاتیە لە ناوەڕاستە دەماغ لە خشتەکەدا وێنەمان کێشایە. ناوەڕاستە دەماغ پێشوازی لە هەستە دەمار ڕاگەیاندنەکان دەکات، واتە لە چێندرێ ناوەندی گەیاندنن واتە پێیان دەگوازێتەوە بیستن و و هەروەها دەتوانین بلێن بینینە ڕاگەیاندنەکان پێیدا تێپەڕ دەبێت بۆ ناوچە تابێتمەندەکان لە توێکڵی مێشک هەروەها دەتوانین بلێن چەشتن و هەستە فرمانەکانیشی پێدا تێپەڕ دەبێت بۆ توێکڵی مێشک و هەروەها پردیش هەردوو نیوەگۆی مێشک هەردوو نیوەگۆی مێشک گوتمان نیوەگۆی مێشک بەو شێوەیە بەهۆی تەنی کالۆسەوە بەیەکەوە بنووسایتەوە بەڵام هەردوو نیوەگۆی مێشک لەگەڵ مێشکۆڵە لەگەر ئەم مێشکۆڵەی کە دەیبینین ئەمە هەردوو نیوەگۆی مێشکە لەگەر مێشکۆڵە بەهۆی پردەوە بەیەکەوە بەستراونەتەوە ئەم پرسیارە ئاگاتان لێ بێ قوتابیانی خۆشەویست بەک وردە ئەگەر لە پرسیاردا هاتەوە هەردوو نیوەگۆی مێشک بەیەکەوە دەبەسترێنەوە بەهۆی تەنی کالۆسۆم بەهۆی تەنی کالۆسۆم بەڵام هەردوو نیوەگۆی مێشک لەگەڵ مێشکۆڵە واتە هەرسێکیان بەهۆی پردەوە بەیەکەوە بەستراونەتەوە بەشی سێم دێ ئەویش لاچێ شەموخە کە دەیبینین لاچێ شەموخ ئەمە لاچێ شەموخە چونکە قەدی قەدی دەماغ مێشک بە دڕکە پەتکەوە دەبەستێتەوە باس لە لە لاچێ شەموخ دەکەین لاچێ شەموخ زیاتر پەیوەستە بە ڕێکخستنی کردارە خۆنەویستەکان کەواتە تێکرا لێدانی دڵ هەناسەدان ئەمانە هەمووی دەکەوێتە ژێر دەسەڵاتی لاچێ شەمۆخ و هەروەها کردارەکانی دیکەی تایبەتە بە هاوسەنگی ناوەکی پەیوەستە بە لاچێ شەمۆخ ئەمە دەرسی ڕابردوو باسمان کرد گوتمان هەروەها ژێرلانکیش دەست دەگرێت بەسەر هاوسەنگی ناوەکی بەڵێ ئەمە دەربارەی قەدی دەماغمان خوێن دێینە سەر مێشکۆڵە ئەم بەشی کە دەبینین قوتابیانی خۆشەویست ئەمە مێشکۆڵەیە کە دەیبینین بەشی خوارەوەی مێشکە لە دیوی پشتەوە بەڵێ ئەمە دێینەوە سەر خشتەکەی قەدی دەماغ قەدی دەماغ گوتمان شوێنەکەی دەکەوێتە چێندرێ قەدی دەماغ ناوچەیەکی تەسکە دەکەوێتە ژێر نێوانە دەماغ و مێشک بە دڕکە پەتک دەبەستێتەوە گوتمان لە سێ بەش پێکهاتووە بەشی یەکەم بریتییە لە ناوەڕاستە دەماغ کە بەشێکی قەدی دەماغە فرمانی بینین و بیستنە ڕاگەیاندنەکان ئێمە دەڵێن بینین و بیستن بەڵام تەماشا دەکەین لە داهاتوودا کە باس دەکەین دەبینین چەشتنیشی پێدا تێپەڕ دەبێت هەستەکانی چەشتن و هەروەها هەستە فرمانەکانیشی پێدا تێپەڕ دەبێت بۆ ناوچە تایبەتمەندەکان لە توێکڵی مێشک کەواتە لێرە باس لە بینین و بیستن ڕاگەیاندنەکان پێدا تێپەڕ دەبێت بۆ ناوچە تایبەتمەندەکان لە توێکڵی مێشک بەشی دووەم باس دەکەین کە پردە هەردوو نیوەگۆی مێشک و مێشکۆڵە بەیەکەوە دەبەستێتەوە. بەشی سێیەم لاچێ شەمۆخ بەشێکی قەدی دەماغە فرمانی لاچێ شەمۆخ بەشێکی قەدی دەماغە وەکو ناوەندێکی کۆنترۆڵ واتە دەست دەگرێت بەسەر کۆنترۆڵکردنی تێکرا لێدانی دڵ هەناسەدان کار دەکات و هەروەها و لە چاڵاکی دیکەش کە پەیوەندیان بە هاوسەنگی ناوەکیەوە هەیە، هاوسەنگی ناوەکیش دەکەوێتە ژێر دەسەڵاتی لاچێ شەمۆخ، هەروەکو لە دەرسانی ڕابردوو باسمان کرد هاوسەنگی ناوەکی ژێرلانکیش پەیوەندی بە هاوسەنگی ناوەکیەوە هەیە و هەروەها لاچێ شەمۆخ. بەڵێ بەشی چوارەم کە باس دەکەین باس لە مێشکۆڵە دەکەین، لە وێنەکەی مێشکۆڵە بینیمان پێکهاتەیەک کە دەکەوێتە بەشی دواوە لە ژێر مێشکدا هەیە، کەواتە دەکەوێتە بەشی دواوە ژێر مێشک. بزانین فرمانەکانی چیە دەرێ ئەو بەشەی دەماغە کە دەکەوێتە لای خوارەوەی مێشک کەواتە دەکەوتە چێ دەرێ قوتابیانی خۆشەویست دەکەوتە لای خوارەوەی مێشک ئەگە بێت تەمەشاکەنی لێرانە بەڵێ قوتابیان دەکەوێتە بەشی خوارەوەی مێشک بەشی خوارەوەی مێشک بەڵێ ئەمە بەشی خوارەوەی مێشکە لە دیوی پشتەوە بەڕووە زۆر لۆزدارەکەی جیا دەکرێتەوە ئێمە باسمان کرد گوتمان گەورەترین بەشی دەماغ بریتە لە مێشک کە بە چینە چڕ لوزارەکەی جیا دەکرێتەوە، لە ژێر بەش لە دیوی پشتەوە ژێر مێشک پێکهاتەیەکی ترمان هەیە بەشێکی دیکەی دەماغمان هەیە کە پێی دەڵێن مێشکۆڵە بە هەمان شێوە ڕووەکەی هەندەک لۆزدارە جیا دەکرێتەوە. فرمانەکانی کۆمەڵێک فرمان لە خۆوە دەگرێت یەک لەوانە یارمەتی ڕێکخستنی کاری ماسولکەکان دەدات بە تایبەتی پەیکەنە ماسولکە. پێشوازی دەکات لە هەستە دەمار ڕاگەیاندنەکان لە کوێ؟ لە ماسوڵکەکان پێشوازی لە هەستە ڕاگەیاندنەکان دەکات لە ماسوڵکەکان و هەروە ژەی ماسوڵکەی جومگە چاو و گوێیەکان دەکات کەواتە پێشوازی لەمانە دەکات. سێمیان چارەسەرکردنی ڕاگەیاندنەکانی تایبەت بە باری لەش یان حتا ڕێکخستنی باری لەش واتە هاوسەنگی لەش دەکەوێتە ژێر دەسەڵاتی مێشکەوە دەست دەگرێت بەسەر شێوەی لەش و مانەوەی پەیکەرە ماسوڵکەکان پەیکەری ماسولکان لە بارێکی گرژبوونی کەمی هەیوشەیی یعنی وا دەکات پەیکەری ماسولکان لە بارێکی گرژبوونێکی کەم بن بە شێوەیەکی هەمیشەیی. ئەمە زۆر گرنگە زۆر جار لە پرسیاری وزاری خاڵی چوارەم زۆر هاتۆتەوە ئاگادار بن قوتابیان. وەروە خاڵی پێنجەمیش زۆر لە پرسیاردا دووبارە دەبێتەوە مێشکۆڵە جوولەی بەردەوام و خێراکان ڕێک دەخات ئەویش بە ڕێککەوتن لەگەڵ قەدی دەماخ قەدی دەماغ و هەروەها توێکڵی مێشک کار دەکات بۆ ڕێکخستنی پەیکەرە ماسولکەکان بۆ ڕێکخستنی پەیکەرە ماسولکان کەواتە ئەوەی گرینگە دەربارەی مێشکۆڵە قوتابیانی خۆشەویست میمەوەی کە بزانین مێشکۆڵە دەست دەکرد بەسەر کردارە دەتوانم برێم ڕێکخستنی هاوسەنگی لەش نەوەک هاوسەنگی ناوەکی هاوسەنگی ناوەکی پەیوەندی بە مێشکۆڵە نییە بەڵکو پەیوەندی بە ژێرلانکەیە لەگەڵ لاچێشە مۆخ کەواتە ئەوانە کردارە خۆنەویستەکانن بەڵام ڕێکخستنی لەش واتە دەتوانم برێم کردارە خۆویستەکان یاخۆ ڕێکخستنی لەش یاخۆ هاوسەنگی لەش پەیوەندی بە مێشکۆڵەوە هەیە. تێبینیەکمان هەیە دەرێ مێشکۆڵە پارێزگاری لە هاوسەنگی لەش دەکات نەوەک هاوسەنگی ناوەکی. ئەم خاڵە زۆر زۆر گرینگە نەک هاوسەنگی ناوەکی. لێرە پرسیارێکمان هەیە لەو پرسیارە دەرێ چ کام لەمانە لە فرمانەکانی مێشکۆڵەیە کەواتە فرمانەکانی مێشکۆڵەمە باسمان کرد یەک لەوانە دەرێت جوولە بەردەوام و خێراکان ڕێک دەخات ئەمە فرمانەکانی مێشکۆڵەیە بی وەکو ناوەندێکی کۆنترۆڵی تێکرا لێدانی دڵ و هەناسەدان هەمومان دەزانین مێشکۆڵە پەیوەندی بە کۆنترۆڵکردنی لێدانی دڵ و هەناسەدان نییە، ئەمە تایبەتە بە لاچێ شمۆخ. یارمەتی پاراستنی هاوسەنگی ناوەکی دەدات، هاوسەنگی ناوەکی پەیوەندی بە مێشکۆڵەوە نییە، پەیوەندی بە لاچێ شمۆخەوە هەیە. لە دی دەرێ A و C بەیەکەوە ڕاستە، لە وەڵامدا ئێمە دەرێین نەخێر تەنها A ڕاستە، کەواتە جولەی بەردەوام و خێراکان ڕێکدەخات. ئەمە دەربارەی مێشکۆڵە. بەڵێ قوتابیان. هەندێک تێبینیمان هەیە دەربارەی ناوەندەکانی گەیاندن، ئەم سێ تێبینیە زۆر زۆر گرنگە قوتابیان، دەرێ ئەو بەشانەی ناوەندی کۆنتڕۆڵی ڕاگەیاندن دەکەن، کەواتە کۆنتڕۆڵی ڕاگەیاندنەکان دەکەن لە چێ؟ لە دەماغدا. ئەو بەشانەی کە کۆنتڕۆڵی ڕاگەیاندنەکان دەکەن لە دەماغدا بزانین قوتابیان بەڵێ ڕاگەیاندنەکان دەکەن لە دەماغدا بریتین لە توێکڵی مێشک کەواتە مەڵبندی لێعنی کۆنتترۆلکردنی ڕاگەیاندنەکانن کەواتە دەست دەگرێت بەسەر لێکدانەوەی ئەو ڕاگەیاندنە کە لە بەشەکانی لەش دەگوازێتەوە بۆ دەماغ، توێکڵی مێشک و هەروەها لاچە شەمۆخ. وتمان کردارە خۆنەویستەکان لە شەوە زائیدەن مێشکۆڵە، ئەمانە کۆنتڕۆڵی هەستە ڕاگەیاندنەکان دەکەن. کاتێ هەستە ڕاگەیاندنەکان لە لەش دەگوازرێتەوە بۆ دەماغ، ئەم سێ بەشە کۆنتڕۆڵیان دەکەن، واتە دەستیان بەسەردا دەگرن، توێکڵی مێشک و هەروەها لاچە شەمۆخ و هەروەها مێشکۆڵەش. ئەو بەشانەی ناوەندی گەیاندنن، واتە تەوسیلن، واتە پێیاندا تێپەڕ دەبێت ڕاگەیاندنەکان، بریتین لە چێ؟ لانک، وتمان لانک لانک ڕاگەیاندنەکان دەگوازێتەوە بۆ ناوچە تایبەتمەندەکان لە توێکڵی مێشک و هەروەها ناوەڕاستە دەماغیش بە تایبەتی قەدی دەماغ کە بەشێکە ناوەڕاست دەماغ. خاڵی سێیەم دەرێ ئەو بەشانەی دەماغ کە پەیوەندییە بە هاوسەنگی ناوەکی هەیە. هاوسەنگی ناوەکی لاچێ شەمۆغ بوو و هەروەها لەگەڵ ژێرلانک. ئەم سێ تێبینە زۆر زۆر گرنگە قوتابیان بۆ ئەوەی بیزانن. دێنە سەر بەشێکی زۆر زۆر گرنگ لە پێکهاتەی ناوەندە کۆئەندامی دەمار، گوتمان ناوەندە کۆئەندامی دەمار پێکدێت لە دەماغ و دڕکە پەتک، ئێستا باسمان لە دەماغ کرد، بە شێوەیەکی گشتی گوتمان دەماغ لە چوار بەش پێکهاتوو بوو، گەورەترین بەشی دەماغ مێشک بوو، دووەمیان نێوانە دەماغە، سێیەمیان قەدی دەماغ بوو، چوارەمیان مێشکۆڵەیە. ئێستا باس لە بەشە گرنگەکەی تری پێکهاتەی ناوەندە کۆئەندامی دەمار دەکەین، ئەویش بەشی دووەمە، بریتییە لە چ؟ بریتییە لە دڕکە پەتک. بەڵێ قوتابیان، دڕکە پەتک بەشێکی ناوەندە کۆئەندامی دەمارە. دڕکە پەتک بەشێکی ناوەندە کۆئەندامی دەمارە. دڕکە پەتک بەشێکی ناوەندە کۆئەندامی دەمارە. ستونێکە لە دەمارە شانە. واتە کە دەڵێن ستونێکە لە دەمارە شانە، قوتابیان، ستونێکە لە دەمارە شانە. لە لاچەشەمۆخەوە دەست پێ دەکات. ئەمە گۆتمان قەدی دەماغ پێکهاتیە لە ناوەڕاست دەماغ پرت دوای لاچە شەمۆخ لە دوای لاچە شەمۆخەوە چی دەست پێ دەکاتن دەرکە پتک دەست پێ دەکات بە بڕۆی پشت کاتە بەرەو خوارەوە بە درێژایی بڕۆی پشت درێژ دەبێتەوە تە لەناو بڕبەی پشتدا درێژ دەبێتەوە بۆ خوارەوە لە چ پێک دێت دڕکە پەتک قوتابیان پێک دێت لە دەرەچینێک واتە چینێکی دەرەکی هەیە لە مادەیەکی سپی و و هەروەها ناوەچینێک لە مادەیەکی خۆڵەمێشی یعنی ئەگەر پێکهاتەیەکی بوون من پێکهاتەیەکی دڕکە پتک بکەین بەو شێوەیە cross section of notochord واتە. پانە بڕگەیەکە لە دڕکە پەتک لە دوو ناوچە پێکهاتووە، ناوچەیەکیان خۆڵەمێشییە، ناوچەیەکیان خۆڵەمێشییە، بۆ نموونە ئەمە ناوچەی ناوەوەیە خۆڵەمێشییە، ئەم ناوچەیە قوتابیان ئەم ڕەشەی کە دەیبینن ئەمە ناوچەیەکی خۆڵەمێشیە کە ناوەچینە، ئەم ناوەچیە لە مادەیەکی چ پێکهاتیە؟ لە مادەی خۆڵەمێشی. لە مادەیەکی خۆڵەمێشی و هەروەها لە دەرەچینێک کە پێکهاتیە لە چ بۆ نمونە ئەمەش دەبتە دەرەچین دەرە چینەکەی لە مادەی لە مادەی سپی پێکهاتیە بە پێچەوانەی توێکڵی مێشک ئێمە دەستی ڕابردوو باسمان لە توێکڵی مێشک گوتمان توێکڵی مێشک لە مادەیەکی خۆڵەمیشی پێکاتێک کە پێکاتە لەشی دەمارەخانەکان و تەوەرەی بێمالینی بەڵام لە درکە پتک پێچەوانەیە بەشی ناوە مادەیەکی خۆڵەمێشیە کە پێکاتێ لە چ لە تەوەرە تەوەرەی بێ مایلین، هەر حاڵەتێک مادەی خۆڵەمێشیمان جێ لێ بوو پێکهاتیە لە تەوەرەی بێ مایلین، بەڵام ئەمانە پێکهاتن لە لەشی دەمارەخانەکان و تەوەرەی مایلینی لێرە هەیە، ئەمە جیاوازی هەیە، کەواتە ئەوە تەوەرەی چ هەیە؟ تەوەرەی مایلین. ئەمانە تەوەرەی مالین گوتمان پێکهاتە لە لەشی دەمارەخانەکان و تەوەرەی بێ مالینەکان، بەڵام ئەمانە تەوەرەکانیان مایلینی هەیە. تێبینێک لێرە هەبوو قوتابیانی خۆشەویست کاتی خۆی باسمان کرد گوتمان ئەو دەمارەخانەی کە لە دەماغ و دڕکە پەتکدا نین تەوەرەکانیان لەلایەن بەرگی مالینیان هەیە لەلایەن خانەی شوانەوە دروست دەکرێن بەڵام لێرانە لە مادە سپیەکەی تەمەشا دەکەین تەوەرەی دەمارەخانەکان چی هەیە بەرگی مالینی هەیە بەڵام خانەی شوان دروستی ناکات چونکە خانەی شوان ناچێت پێکهاتەی دەماغ و دڕکە پێدک بەڵێ قوتابیان، کەواتە گوتمان دڕکە پەتک لە دەرەچینێک پێکهاتەیە لە مادەیەکی سپی کە پێکهاتیە لە تەوەرەی مالینەکان و هەروەها ناوەچینێک لە مادەیەکی خۆڵەمێشی پێکهاتیە ئەویش لە لەشی دەمارەخانەکان و تەوەرەی بێ مالینی پێکهاتوون. ئەمەمان باس کرد. پێک دێن لە لق و پۆپ و هەروەها تەوەرەی بێ مالینەکان و لەشی دەمارەخانەکان. کەواتە لێرانە ئەگەر متابعە کەینێ قوتابیان تەماشا دەکەینێ ئەو مادە خۆڵەی مێشیە پێکهاتیە لە چ؟ لە لق و پۆپ، تەوەرەی بێ مالینی و هەروەها لەشە دەمارەخانەکان. فرمانی دڕکە پەتک چیە؟ دڕکە پەتک ڕاگەیاندنەکان لە بەشەکانی لەش کە بەهۆی کاسە دەمارەکان یاخۆ بەهۆی چێوە کۆئەندامی دەمار دەگوازێتەوە بۆ دڕکە پەتک لە ڕێگەی دڕکە پەتکەوە دەگوازێتەوە بۆ دەماغ بە هەمان شێوە و جوو لە وەڵامدانەوە ڕاگەیاندنەکانیش لە دەماغ بە دڕکە پەتکدا تێپەڕ دەبێت بۆ لەش کەواتە ناوەندی گەیاندنی ڕاگەیاندنەکانە لە نێوان لەش و دەماغ و پێچەوانەوەش لە نێوان دەماغەوە بۆ چندرێ بۆ لەش فرمانی گواستنەوەی دەمارڕاگەیاندنە هاتووەکان و و هەروەها دەرچووەکانە. ئەمە مانای چییە؟ یەعنی ڕاگەیاندنەکان لە لەش پێیدا تێپەڕ دەبێت بۆ دەماغ و لە دەماغیشەوە دووبارە دەگوازرێتەوە بۆ لەش. تێبینی، لە مادەی خۆڵەمێشی لە دەماغ و دڕکە پەتکدا بەرگی مالینەکان نین، ئەم خاڵە زۆر زۆر گرنگە کە باسمان کرد، بەڵام لە مادەی سپیدا دەمارەخانەکان، خانەی شوان، دەلێ لە مادەی خۆڵەمێشی لە دەماغ و دڕکە پەتکدا بەرجە مالینەکان نین، بەڵام لە مادەی سپیدا هەن، واتە لە مادەی سپی بەرجی مالینی هەیە، بەڵام لە خانەی شوان دروست نابن. ئەمانەمان هەمووی باس کرد. دێینە سەر چێوە کۆئەندامی دەمار. باس لە چێوە کۆئەندامی دەمار دەکەین لە بەشی دووەمە لە پێکهاتەی کۆئەندامی دەمار. گوتمان پێکهاتەی کۆئەندامی دەمار بەشی یەکەم لە ناوەندە کۆئەندامی دەمار پێک دێت. ئێستا بەشی دووەم باس دەکەین کە پێکهاتیە لە چ قوتابیان؟ ئەویش پێک دێت لە چێوە کۆئەندامی دەمار. ئەمە دەربارەی چێوە کۆئەندامی دەمار بزانین بەشی دووەمە کە دەیخینین چێوە کۆئەندامی دەمار. قوتابیانی خۆشەویست چێوە کۆئەندامی دەمار هەموو ئەو دەمارانە دەگرێتەوە لە لەشی مرۆڤ جگە لە دەماغ و دڕکە پەتک کەواتە ئەو دەمارانەی کە دەکەونە دەرەوەی دەماغ و دڕکە پەتک ئەمانە پێیان دەڵێن چێوە کۆئەندامی دەمار. چێوە کۆئەندامی دەمار بەشێکی سەرەکی کۆئەندامی دەمارە، واتە چ دەگرتەوە؟ کاسە دەمارەکان دەگرتەوە زائیدن دڕکە دەمارەکان، یەعنی کاسە دەمارەکان دڕکە دەمارەکان ئەمانە لە ناوەندە کۆئەندامی دەمار جیا دەبنەوە بەرەو لەش دەچن. ناوەندە کۆئەندامی دەمار پرسیارێکمان هەیە ئەم پرسیارە زۆر زۆر گرینگە دەلێ ناوەندە کۆئەندامی دەمار چۆن بە بەردەوامی کارلێک دەکات لەگەڵ چێوە کۆئەندامی دەمار؟ واتە دەماغ و دڕکە پەتک چۆن کارلێک دەکەن لەگەڵ دەمارەکانی دیکەی لەش واتە بەشەکانی دیکەی لەش چۆن دەمارە کۆئەندام یاخو ناوەندە کۆئەندامی دەمار کارلێک دەکات لەگەڵ چێوە کۆئەندامی دەمار دەلێن ناوەندە کۆئەندامی دەمار یاخو چێوە کۆئەندامی دەمار کارلێک دەکات لەگەڵ ناوەندە کۆئەندامی دەمار لە ڕێگەی 12 جووت کاسە دەمارەکان و هەروەها 31 جووت دڕکە دەمارەکان بزانین ئەمانە چینە ناوەندە کۆئەندامی دەمار بە بەردەوامی کارلێک دەکات لەگەڵ چێوە کۆئەندامی دەمار لە ڕێگەی یەکەم 12 جووت کاسە دەمارەکان قوتابیانی خۆشەویست 12 جووت کاسە دەمارەکان واتە ئەو دەمارانەن کە دەماغ دەبەستنەوە بە ناوچەی سەرومل کە دەماغ بە ناوچەکانی سەر و مل دەبەستنەوە یانی ئەو مەنتقەی سەرەوە کە دەماغ دەبەستنەوە بە ناوچەکانی سەر و مل کەواتە کاسە دەمارەکان لە ناوچەی مل و دەماغدا هەن ڕاگەیاندنەکان لە ناوچەی مل دەگوازنەوە بۆ دەماغ و پێچەوانەوەش دەتوانین لە دەگوازنەوە بۆ بەشەکانی ناوچەی مل بەشی دووەممان هەیە. 31 جووت دڕکە دەمارەکان، ئەم 31 جووت دڕکە دەمارەکانە لە دڕکە پەتکەوە درێژ دەبنەوە بۆ بەشەکانی دیکەی لەش. ڕاگەیانەکان، ناوەندی دەتوانین بڵێین دڕکە دەمارەکان کە ناوەندە کۆئەندامی دەمار بە بەشە ماوەکانی دیکەی لەش دەبەستنەوە جگە لە سەر و مل. ئەمە گوتمان 12 و کاسە دەمارەکان ناوچەکانی سەر و مل ئەمانە وەکو چێوە کۆئەندامی دەمار دەگواز یانی دەبەستنەوە بە دەماغ بەڵام بەشە ماوەکانی دیکەی لەش بەشە ماوەکانی دیکەی لەش واتە لە مل بە خوارەوە بەهۆی 31 جووت دڕکە دەمارەکان دەبەسترێنەوە بە دڕکە پەتک جگە لە ناوچەی سەرومل دەبێت ناوچەی سەرومل تایبەتە بە چێ بە کاسە دەمارەکان کەواتە لێرە تێبینێکمان هەیە کۆی گشتی هەردووکیان 12 بە 31 واتە کاسە دەمارەکان و 31 جووت دڕکە دەمارەکان دەبنە 41 جووت دەمار، ئەم 41 جووت دەمارە واتە 86 دەمار ناوەندە کۆئەندامی دەمار دەبەستنەوە بە هەموو بەشەکانی لەش واتە ناوچەی دەماغ با بڵێین ناوچەی خوارەوەش ئاگادار قوتابیان کەواتە 43 جووت دەمار واتە 86 دەمار ناوەندە کۆئەندامی دەمار دەبەستنەوە بە هەموو لەش. ئەمە دەربارەی چێوە کۆئەندامی دەمار. ئێستا باس لە دەمارەکان دەکەین کە لە لەشدا بڵاو بوونەتەوە لە چێوە کۆئەندامی دەمار بزانین دەمارەکان لە چی پێکهاتن و هەروە فرمانیشیان چییە. دەمارەکان nerves دەرێ ئەو دەمارانەن ئەو دەمارانەن کە لە دەرەوەی ناوەندە کۆئەندامی دەماردا هەن یعنی دەکەونە دەرەوەی دەماغ و دڕکە پەتک کەواتە لە چێوە کۆئەندامی دەماردا بڵاو بوونەتەوە لە چ پێکهاتن لە گورزەی تەوەرەی دەمارەخانەکان پێک دێن و هەروەها لە قوپۆپەکانیان کەواتە دەمارەکان لە لەشی مرۆڤدا لە دەرەوەی ناوەندە کۆئەندامی دەمار لە چ پێکهاتوون لە تەوەرەی دەمارە خانەکان و هەروەها لقوپۆپەکانیان پێکهاتوون کەواتە پێک دێن لە گورزەی تەوەرەی دەمارەخانەکان و هەروەها لقوپۆپەکانیان لە ڕێگەیانەوە واتە لە ڕێگەی دەمارەکانەوە بزان چی دەگوازرێتەوە دەمار ڕاگەیاندن لە نێوان ناوەندە کۆئەندامی دەمار کەواتە لە ڕێگەی لە ڕێگەی دەمارەکانەوە ڕاگەیاندنەکان ڕاگەیاندن لە ڕێگەیانەوە دەمار ڕاگەیانەکان لە نێوان ناوەندە کۆئەندامی دەمار و بەشەکانی دیکەی لەش دەگوازێتەوە چونکە دەمارەکان هەر ڕاگەیاندنێک لە بەشەکانی لەشدا هەبێت لە ڕێگەی دەمارەکانەوە دەگوازێتەوە بۆ ناوەندە کۆئەندامی دەمار بەڵێ کە بریتین لە کاسە دەمارەکان و هەروەها دڕکە دەمارەکانیش دەگرنەوە. دووبارە هاتینەوە سەر کاسە دەمارەکان. کاسە دەمارەکان و دڕکە دەمارەکان دوو بەشی سەرەکینە لە چێوە کۆئەندامی دەمار. کاسە دەمارەکان گۆتمان 12 جووت کاسە دەمارن کە دەماغ دەبەستنەوە بە ناوچەی سەر و مل و هەروەها دڕکە دەمارەکانیش 31 جووت دڕکە دەمارن کە دەماغ دەبەستنەوە یاخود دەتوانین بێم ناوەندە کۆئەندامی دەمار دەبەستنەوە بە هەموو بەشەکانی لەش یاخود دەتوانین بڵێین بەشە ماوەکان، دەڵێن بەشە ماوەکان چونکە بەشی سەرەوە کاسە دەمارەکان لێی بەرپرسیارن، بەڵام بەشەکانی خوارەوە دڕکە دەمارەکان لێی بەرپرسیارن. وتمان ژمارەیان 31 جووتە کە ناوەندە کۆئەندامی دەمار بە بەشە ماوەکانی دیکەی لەش بەشە ماوەکانی دیکەی لەش دەبەستنەوە نەک هەموو لەش، بەڵام هەردووکیان ناوەندە کۆئەندامی دەمار دەبەستنەوە بە هەموو بەشەکانی لەش. بەڵێ ئێستا باس لە پانەبڕگەیەک لە دڕکە پەتک دەکەین قوتابیان ئەگەر بێت و تەماشاکەی لێرانە دڕکە پەتک ئەم وێنەیە کە دەیبینن قوتابیان ئەمە وێنەیەکی کاسە دەمارەکان و و هەروەها دڕکە دەمارەکانە بەشی سەرەوە کاسە دەمارەکانە کە دەماغ دەبەستن بە ناوچەی سەر و مل بەڵام بەشی خوارەوە هەر یەک لەمانە بریتین لە دڕکە دەمارەکان کەواتە لێرە دڕکە دەمارەکان تەماشا دەکەینێ ئەمە دڕکە دەمارەکانە دەرێ هەر دڕکە دەمارێک لە دڕکە پەتکەوە دەست پێ دەکات بە دوو ڕەگ هەر دڕکە دەمارێک لە دڕکە پەتکەوە دەست پێ دەکات بە دوو ڕەگ یعنی بۆ نمونە ئێستاوە پانەبڕگەیەکە لە دڕکە پەتک قوتابیان ئەمە پانە بڕگەیەکە لە دڕکە پەتک ئەگەر بێتۆ ملاحەزەی کەنێ بە دوو ڕەگ دەست پێ دەکات یانی لێرانە ئەگەر وێنەیەکی بکێشین پەخشیش دەکەینەوە ئەمە بۆ نمونە پانە بڕگەیەکە لە دڕکە پەتک ئەو دڕکە دەمارەی کە لێرەوە دەستی پێکردە بە دوو ڕەگ دەست پێ دەکات یەکیان دەرێن پشتە ڕەگ یەکیان پێ دەرێن سکە ڕەگ ئەمە ناوچەی خۆڵەمێشەکەیە لە دڕکە پەتک کەواتە ئەوە دەبتە چ ئەوە دەبتە پشتە ڕەگ ئەمەش دەبتە چ ئەمەش دەبتە سکە ڕەگ کەواتە قوتابیان هەر دڕکە دەمارێک ئەمەش دەبتە دڕکە دەمار لە حاڵەتی ئەمە دەبتە دڕکە دەمار هەر دڕکە دەمارێک کە لە دڕکە پەتکەوە دەست پێ دەکات بە دوو ڕەگ دەست پێ دەکات واتە دوو ڕەگی هەیە یەکیان پشتە ڕەگە یەکیان سکە ڕەگە لە ڕێگەی پشتە ڕەگەکانەوە ڕاگەیانەکان لە بەشەکانی دیکەی لەش کە تایبەتە بە ڕۆشنایی و پەستان و گەرمی دەگوازێتەوە بۆ ناوەندە کۆئەندامی دەمار واتە ناوچە خۆڵەمێشەکەی دڕکە پەتک بە هەمان شێوەش جووڵە ڕاگەیانەکان لە دڕکە پەتکەوە دەگوازێتەوە بۆ چەندرێ بۆ لەش ئەمە پێکهاتەیەکە دەربارەی دەربارەی با بڵێین دڕکە دەمارەکان کەواتە هەر دڕکە دەمارێک کە لە دڕکە پەتکەوە دەست پێ دەکات گوتمان بە دوو ڕەگ دەست پێ دەکات یەکیان پێی دەڵێن پشتەڕەگ بزانین پشتەڕەگ سێ قوتابیان ئەم وێنەیە کە دەیبینین ئێستاکە ئەمە پانە بڕگەیەکە لە دڕکە پەتک پانە بڕگەیەکە لە دڕکە پەتک قوتابیان ملاحظە بکەین لێرانە ئەوە دڕکە دەمارە ئەو وێنەیە کە ئێستا ئێمەوە دەیبینین ئەمە دڕکە دەمارە ئەمە دڕکە دەمار. ئەم دڕکە دەمارە کاتێک کە دەگەیشتە دڕکە پەتک دەبێت بە دوو بەشەوە، بەشێکیان دەبتە پشتە ڕەگ، کەواتە لێرانە ئەمە دەبتە پشتە ڕەگ و بەشێکەی تر پێی دەرێن چ؟ پێی دەرێن سکەڕەک. سکەڕەک. ئەگەر بێت و سەیری کەینێ وێنەکەش دیارە لە ڕێگەی پشتە ڕەگەوە لە ڕێگەی پشتە ڕەگەوە ڕاگەیاندنەکان لە بەشەکانی دیکەی لەش بەم شێوەیە دێن دەگوازێنەوە بۆ ناوچە خۆڵەمێشەکەی کەواتە هەستە ڕاگەیاندنەکانی پێدا تێپەڕ دەبێت کەواتە لە ڕێگەی پشتە ڕەگەوە لە ڕێگەی پشتە ڕەگەوە ڕاگەیاندنەکان دێن بەو شێوەیە دەگوازێتەوە بۆ ناوچەی خۆڵەمێشەکەی پشتە ڕەگ بەڵام جوڵە ڕاگەیاندنەکان واتە وەڵامدانەوەی ڕاگەیاندنەکان لە ڕێگەی لە ناوەند لە ناوچەی خۆڵەمێشەکەی دڕکەپەتکەوە لە ڕێگەی جوولەی دەمارەخانەکان یاخود جوولە دەمارەخانەکان کە بە پشتەڕەگدا تێپەڕ دەبێن دەگوازێتەوە بۆ ناوچەکانی دیکەی لەش. کەواتە هەر دڕکە دەمارێک کە لە دڕکەپەتکەوە دەست پێ دەکات بە دوو ڕەگ دەست پێ دەکات یەکیان پێی دەلێن پشتەڕەگ کە لە ڕێگەیەوە واتە لە ڕێگەی پشتەڕەگەوە ڕاگەیاندنەکان لە بەشەکانی دیکەی لەش دەگوازێتەوە بۆ ناوچە خۆڵەمێشەکەی دڕکەپەتک بە هەمان شێوەش بەشی دووەم کە پێی دەلێن سکەڕەگ جوڵە ڕاگەیاندنەکان لە ناوچە خۆڵەمێشەکەی دڕکەپەتک دەگوازێتەوە بۆ بەشەکانی دیکەی لەش، کەواتە تێکڕای گشتی پشتەڕەگ و سکەڕەگ هەردووکیان دڕکەدەمارێکمان بۆ دابین دەکەن، ئەم دڕکەدەمارەش دەبتە مەڵبەندی گواستنەوەی هەستە ڕاگەیاندنەکان لە بەشەکانی دیکەی لەش بۆ ناوەندە کۆئەندامی دەمار، بە پێچەوانەشەوە جوڵە ڕاگەیاندنەکان پێدا تێپەڕ دەبێت لە ناوەندە کۆئەندامی دەمار بۆ بەشەکانی دیکەی لەش. بەڵێ قوتابیان ئەگەر بێت سەیرکەی لێرانە بزانین لە پشتەڕەگدا چی باس کراوە؟ دەرێ تەوەرەی هەستە دەمارەخانەکانی تێدایە کەواتە کە باس لە پشتەڕەگ دەکەین هەستە دەمارەخانەکانی تێدایە چونکە گواستنەوەی هەستەکانە تەوەرەی هەستە دەمارەخانەکانی واتە دەمارەخانە هاتووەکانی پێدا تێپەڕ دەبێت فرمانی ڕاگەیاندنەکان لە شوێنی وریابوونەوە واتە لە هەستە وەرگرەکانەوە چونکە هەستە وەرگرەکان هەستە وەرگرەکان ئەمانە دەمارەخانەن ڕاگەیاندنەکان وەردەگرن دەیگۆڕن بۆ ئەرکی کار لە ڕێگەی هەستە دەمارەخانەکەوە دەگوازێتەوە بۆ کێ؟ بۆ دڕکە دەمار، دڕکە دەماریش دەیگوازێتەوە بۆ کێ؟ ناوەندی، دەتوانین بڵێین ناوەندە کۆئەندامی دەمار کە بریتییە لە ناوچە خۆڵەمێشەکەی دڕکە پەتک. بەڵێ دەگوازێتەوە بۆ ناوەندە کۆئەندامی دەمار. ئەم دەمارەخانانەش تایبەتن بە وەرگرتنی وریاکەرەوەکان. ئەمە زۆر زۆر گرنگە قوتابیان. ئەو هەستانە یاخۆ ئەو ڕاگەیاندنانەی کە لە ڕێگەی پشتەڕەگەوە دەگوازێتەوە بۆ ناوچەی دڕکە پەتک واتە ناوچەی خۆڵەمێشەکەی لەناو دڕکە پەتک بریتین لە چ؟ ڕاگەیاندنەکانی تایبەت بە ڕۆشنایی و هەروەها پەستان گەرمی ئەم سێیە زۆر زۆر گرنگە قوتابیان ڕۆشنایی یان پەستان یان گەرمی بەڵام هەستە ڕاگەنەکانی هاتوو لە لەش دەستە ناو دڕکە پەتک ئەوان باس کرد بەڵێ دووەمیان سکەڕەکە سکەڕەک هەروەکو باسمان کرد مەڵبەندی گواستنەوەی جوولە ڕاگەیاندنەکانە لە ناوەندە کۆئەندامی دەمار کە بریتیە لە دڕکە پەتک بۆ لەش. بەڵام ئەوەی گرینگە لە ڕێگەی سکەڕەگەوە بزانین چی پێدا تێپەڕ بێت. تەوەرە جوولەی دەمارەخانەکان بە سکەڕەگدا تێپەڕ دەبێت، واتە تایبەتە بە وەڵامدانەوەی ڕاگەیاندنەکان لە چێندەرێ لە ناوەندە کۆئەندامی دەمار بۆ شوێنی وریابوونەوە. بەڵام شوێنی وریابوونەوە چییە؟ ئەو ڕاگەیاندنانە یاخۆ ئەو جوولە ڕاگەیاندنانە یاخۆ ئەو وەڵامدانەوە ڕاگەیاندنانەی کە لە دڕکەپەتکەوە دەگوازرێتەوە بۆ لەش بۆ چ بەشێک بۆ لەش بۆ ماسولکان یاخۆ بۆ ڕژێنەکان ئەمە زۆر زۆر گرنگە کەواتە تەوەرە جوولەی دەمارەخانەکان بە سکەڕەکدا تێپەڕ دەبێت فرمانیان گواستنەوەی چییە وەڵامدانەوە ڕاگەیاندنەکانە واتە وەڵامدانەوەی جوولە ڕاگەیاندنەکانە لە چێندەرێ لە دڕکەپەتکەوە بۆ ماسولکەکان و و هەروەها بۆ ڕژێنەکان ئەم خاڵە زۆر زۆر گرنگە کەواتە ئەو جوولە ڕاگەیاندنانەی کە بە سکەڕەکدا تێپەڕ دەبێن دەگوازنەوە بۆ چێ بۆ ماسولکەکان و هەروەها بۆ ڕژێنەکان زۆر زۆر گرنگ بەتە ڕژێنەکان دەگوازێتەوە لێرە پرسیارێکمان هەیە قوتابیان ئەگەر بێت و سەیرکەین ئەم وێنەیە لەم وێنەیەدا بەڵێ قوتابیان لەم وێنەیەدا کە دەیبینین لێرانە دەرێ کاریگەری بڕینی سکەڕەگ و پشتەڕەگ دڕکە دەمار لە فرمانی ناوەندە کۆئەندامی دەماردا چیە یعنی بۆ نمونە ئەگەر بێت و ئێرە ببڕین پشتەڕەگ ببڕین لە کاتی بڕینی پشتەڕەگدا هیچ ڕاگەیاندنێک ناگوازرێتەوە بۆ ناوەندە کۆئەندامی دەمار کەواتە لە حاڵەتی بڕینی سکەڕەک بزانین چ نووسرایە کاتێ دەرێ دەبێتە هۆی وەستاندنی هەستە ڕاگەیاندنەکان قوتابیان لۆ چونکە پشتەڕەک پشتەڕەک لە ڕێگەی و هەستە ڕاگەیاندنەکان لە لەش دەگوازێتەوە بۆ ناوەندە کۆئەندامی دەمار کەواتە هیچ ڕاگەیاندنێک لە دەرەوە واتە لە لەش ناگوازێتەوە بۆ ناوەندە کۆئەندامی دەمار بە هەمان شێوە ئەگەر بێت و پشتەڕەکیش ببڕین یاخود دڕکە دەمارەکانیش ببڕین دڕکە دەمارەکانیش بڕین لەو حاڵەتەدا هیچ جوولە ڕاگەیاندنێک لە ناوەندە کۆئەندامی دەمار دەگوازێتەوە بۆ شوێنی وریاکەرەوەکە واتە ناگوازێتەوە بۆ لەش کەواتە دەبێت هۆی وەستاندنی جوولە ڕاگەیاندنەکان لە دڕکە پتک بۆ ئەو دڕکە دەمارە ئەمە زۆر زۆر گرنگ بوو دێنە سەر جۆرەکانی دەمارەخانەکان جۆرەکانی دەمارەخانەکان کە تایبەتمەندن بە وەرگرتنی کارتێکەرەکان و هەروەها گواستنەوەی ڕاگەیاندنەکان سێ جۆرمان هەیە قوتابیان هەستە دەمارەخانەکان واتە هەستیە تایبەتە بە وەرگرتنی ڕاگەیاندنەکان، کەواتە ئەو دەمارەخانانەن کە تەوەرەکانیان بە پشتەڕەگدا تێپەڕ دەبێت، پشتەڕەگ، کە دەلێن هەستە دەمارەخانەکان واتە پشتەڕەگدا تێپەڕ دەبێت، فرمانیان وریاکەرەوەکان لە ژینگەی دەرەکی و ناوەکی لە لەش وەردەگرن دەگوازنەوە بۆ ناوەندە کۆئەندامی دەمار، کەواتە کە باس لە هەستە دەمارەخانەکان دەکەین یەکسەر دەبی بزانین فرمانیان وەرگرتنی کارتێکەرەکانە لە ژینگەی دەرەکی و ناوەکی لە ڕێگەی پشتەڕەگەوە دەگوازنەوە بۆ ناوەندە کۆئەندامی دەمار. بەشی دووەممان هەیە کە پێی دەڵێن جوولە دەمارەخانەکان، تایبەتمەندن بە وەڵامدانەوەی ڕاگەیاندنەکان لە چێ؟ لە ناوەندە کۆئەندامی دەمار بۆ لەش، لەشەکەش چێندرێ بە تایبەتی ماسولکە و ڕژێنەکان کە بە سکەڕەکدا تێپەڕ دەبن، ئەم خاڵە زۆر زۆر گرینگە. بەشی سێیەم باس دەکەین کە بریتییە لە نێوانە دەمارەخانەکان. نێوانە دەمارەخانەکان قوتابیانی خۆشەویست ئەمانە ئەو دەمارەخانەن کە دەکەونە نێوان دەکەونە نێوان دەمارەخانەی هەستی و هەروەها جوولەیی. فرمانیان چیە؟ ناوەندی گەیاندنی ڕاگەیاندنەکانە لە نێوان هەستی و هەروەها جوولەیی، کەواتە هەردووکیان بەیەکەوە دەبەستنەوە. دەرێ ئەو دەمارەخانانەن کە لە دڕکەپەتوو و بەشەکانی دیکەی کۆئەندامی دەماردا هەن، فرمانیان چیە قوتابیان؟ پەیوەندی ڕاگەیاندنەکان لە نێوان دەمارەخانەکان دابین دەکەن، واتە دەمارەخانەکان هەستی و جوولەیی، واتە دەمارڕاگەیاندنەکان لە نێوان دەمارەخانەیەک و دەمارەخانەیەکی دیکە دەگوازنەوە، لە نێوان هەستی و هەروەها جوولەیی. بەڵێ قوتابیان ئەمە دەربارەی گۆتمان جۆرەکانی دەمارە خانە بوو. بەڵێ قوتابیان ئەمە باسمان لە بەشەکانی دیکەی دەماغ کرد. بەڵێ قوتابیان لێرەدا هاتینە کۆتایی وانەی ئەوڕۆ تا وانەی شتر بەخواتان ئەسپێرم هەر شاد و سەلامەت و سەرکەوتە بن خواتان لەگەڵ.